لەم ڤیدیۆدا چۆنیەتی کڕین و فرۆشتنی دراوە ئەلکترۆنیەکان لەسەر هەردووک network ی Binance Smart Chain و هەروەها Ethereum بۆ ئێوە ڤیدیۆ دروستەکەم بۆ ئەوەی فێر ببن کە چۆن دراوەکان لەناو Trust Wallet کە جزدانی پارەی Trust Wallet حساب بانکی دراوە ئەلکترۆنیەکانە بە ئاسانی بتوانن دراوەکانتان بفروشن یاخود بکڕن. بەڕێزان ئەم ڤیدیۆش لەسەر داواکاری زۆربەتان بوو کە comment یان بۆ من نووسی بوو لە یوتیوب بۆ ئەوەی من فێرکاریەکی تەواو لەبارەی کڕین و فرۆشتنی دراوەکان لەسەر شەبەکەی Ethereum بە هەروەها Binance BNB لەناو Trust Wallet بۆ ئێوە ڤیدیۆ دروست بکەم. تکایە بەڕێزانم پێشەوەی بچینە ناو فێرکاری ئەم ڤیدیۆیەکەی بە پێش مەیەخن، چونکە زۆر زۆر شتی گرینگ هەیە کە لە ناوەڕاستی ئەم ڤیدیۆم باس کردووە. پێویستە ئێوە نقطە بە نقطە سەیری ئەم ڤیدیۆ بکەم بۆ ئەوەی بە تەواوی فێری ئەم کارە ببن. بە ناوی خوا. سلاو هاوڕان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشالله. بەڕێزان دیسانەوە منی هاتمەوە لە خزمەتی ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ەیە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە من نیهات موعین هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر ئەتوانن دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنشتش چالاک بکەن بۆ ئەوەی هەر کاتێک کەمە ڤیدیۆیەک upload ەکەم یاخود بڵاوەکەمەوە یوتوب لە ڕێی notification ەوە تۆی ئاگادار بکاتەوە و تۆ یەکەم کەس بی کە بێی ڤیدیۆکان ببینیت. بەڵێ هاوڕێیان، ئەمڕۆ ڤیدیۆیەکی زۆر گرنگ بۆ ئێوە فێرکاری ئەکەم بۆ ئەوەی ئێوە فێر ببن کە چۆن لە ناو Trust Wallet دراوە ئەلکترۆنیەکانتان بکڕن لەسەر شەبەکەی Ethereum و هەروەها لەسەر شەبەکەی Binance و هەروەها کە هەر کاتێش کە دراوێک pump ێکی گەورەی خوارد، واتە سوودێکی زیادی بە ئێوە بەخشی، زوو لە ناو خودی Trust Wallet بفروشن و هەر کاتێک کە دیسانەوە دابەزی دیسان هەمان دراو بە نرخێکی ئەرزانتر بکڕن. یەکەم جار هاوڕێیان بۆ ئەوەی ئێوە لەسەر شەبەکەی Binance یاخود هەمان BNB دراو بکڕن لە ناو Trust Wallet، ئێوە پێویستیتان بە دراوی ئەلکترۆنی BNB هەیە لە ناو Trust Wallet، واتە Binance Smart Chain. بۆ ئەم مەبەستە هاوڕێیان، بۆ نمونە ئێستا من لە Probit، exchange ی Probit یاخود هەمان سەرافی Probit ناونووسینم کردووە. کاتێک کە هەر دراوەکت هەبی لە ناو خودی سەرافەکان بۆ ئەوەی تو بکەیت بە BNB و BNB Smart Chain ەکەشت نەقلی Trust Wallet ی بکەیت بۆ ئەوەی shitcoin ەکان و هەروەها هەر دراوەکی ئەلکترۆنیکە بتوێ بۆ خود بکڕی. بۆ نمونە ئێستا من لەناو exchange ی Probit م، لێرانە شیبام هەیە ئەوەندە دۆلار. بەڕێزانم یەکەم جار تۆ دەبێت لەناو خودی exchange ەکە دراوەکەت هەر دراوەکت کە هەبی، بەڕێزانم لێرانە trade هەیە شیبا USDT. بۆ نمونە ئێستا من شیبام هەیە، لێرانە شیباکان لێرانە کلیک لەسەر یەکەیت. با بچینە ناو تەفاسیلی بەرنامەکە بۆ ئەوەی ئێوە هەلە نەکەم بەڕێزانم. بەڵێ بەڕێزانم، هەروەکو بینن لە ناو هەموو exchange ەکان trade هەیە بۆ ئەوەی کڕین و فرۆشتنی دراوەکان یاخود ئالوگۆڕی پێ بکەن. لێرانە بۆ نمونە ئێستا من شیبام هەیە. بەڵێ هاوڕێیان، ئەمەوێ شیباکانم بفروشم. لێرانە 100% هەیە، 75، 50، 25، هەرچەند بتوێ ئەتوانی بیفروشی. بۆ نمونە 100% 4 میلیۆن ئەوەندە شیبام هەیە و تەبی بیکەم بەچێ بە USDT sell. کاتێک کە sell ەکەیت لێرانە نرخەیە، نرخێک کە لە بژێری ئەوانەی کە ئەفروشن و لێرانە sell ەکەی. کاتێک کە sell ت کرد شیباکانت ئەبن بە USDT، یاخود ئەتەوێت بکڕی لێرانە بۆ نمونە چەند USDT هەیە، لێرانە کڕینە USDT هەیە، ئەتوێ شیبا یاخود تەر دراوی بکڕی، کلیک لەسەرەوە ئەکۆنە کەسکەیەکەی و بۆ بوت ئەکڕێ. بەڕێزانم من بۆچی هاتمە ئێرانە؟ بۆ ئەوەی ئێوە باشتر تێبگەن، واتە. کاتێک کە بتانەوێت لە exchange ەکان باینەنس بنێرن بۆ تراست والێت ئێوە پێویستیتان بە باینەنسی هەیە. بۆ نمونە لێران کاتێک کە بۆیان شەرح کرد لێرانە بۆ نمونە شیبات هەیە، لێرانە trade هەیە شیبا USDT. یەکەم جار شیباکانت دەکەیت بە USDT، کاتێک کە بوو USDT واتە هەمان تێتێر یاخود تێزێر لێرانە زیاتە بێ. ئینجا ئەچیتە لێرانە لەو بەشەی بەڕێزانم BNB BNB هەلەبژێری. کاتێک کە USDT تەبوو دیسانەوە چیتە سەر trade ی BNB USDT. تەماشاکەم بەڕێزانم دیسانەوە چیتە هەمان سەفحە کە بۆ نمونە شیبات گۆڕی. من ناگۆڕم چونکە ڤیدیۆ بۆ فێرکاریە، من نامەوێ شیباکانم بگۆڕم. ئێستا بۆ نمونە شیبات گۆڕی بە USDT، واتەبی بچی لێرانە چی بکەی؟ ئەبی بچی باینەنسی بکڕیت یاخود باینەنس سمارت چەن بۆ ئەوەی تۆ درا باینەنسەکانت بنێری بۆ تراست والێت و لەوێ shitcoin ەکان بکڕیت. لێرانە بەڕێزانم دیسانەوە دێینە ئەو سەفحەیە. بۆ نمونە ئێستا 100% بۆ نمونە 1000 دلار یاخود چەند USDT هەیە تێتێرت هەیە. لێرانە نرخەکەی هەلەبژێری 100 150 هەرچەند کە بتوێت تێتێرەکانت ببیت بە باینەنس. بۆ نمونە 100 کە بۆیت کرد کە ئەو ئایکۆنە کەسکەت لەدا یەکسەرە تێتێرەکانت ئەبی بە باینەنس. هیوادارم بۆ ئێوە باش ڕوون ببێتەوە بەڕێزانم. واتە لە ناو exchange ەکان هەر دراوەکت کە هەبێ، هەر دراوەکت کە هەبێ ئەتوانی بیکەیت بە USDT. ئەوەی لەبیر نەکەن هاوڕێیان، هەر دراوەکت کە هەبێ بیکەیت بە USDT و دیسانەوە USDT ەکانت بکەیت بە BNB. BNB هەر وەکو لێرانە بۆ وێم شەڕح کرد. بۆ ڕاکێشانی BNB ەکانیش هاوڕێیان BNB لێرانە withdraw هەیە. کاتێک کلیک لە بوو نمونە ئێرە هەرچەند BNB تەبی withdraw ەکەی لێرانە باینەنس چاین PEP20 هەیە، BEP20 هەیە، BEP2 هەیە بەڕێزانم ببورن، بە هەروەها باینەنس سمارت چاین. تۆ کلیک لەسەر ئەو بەشەیەکەی باینەنس سمارت چاین بۆ ئەوەی باینەنس سمارت چاینەکانت بنێری بۆ ناو تراست والێت و لێرانە هەرچەند هەبیت لێرانە address ەکەی دانی. چۆن دانی بەڕێزانم؟ ئەچینە ناو تراست والێتی لێرانە ئاگادار بم بەڕێزانم بۆ ئەوەی تۆ shitcoin ەکان یاخود هەر دراوێک بە BNB بکڕی لێرانە سمارت چاین هەیە. تەماشاکەم بەڕێزانم ئەو address ەی دینی کۆپیەکەی ئەو سمارت چاینای نە ئاگادار بن ئەو سمارت چاینەی کلیک لەسەر یەکەی ئەچیتە سەر بەشی receive کۆپیەکەی address ەکەت کۆپیەکەی لێرانەش ئاگادار بن لەو بەشەی نەبێ لێرانە هەلەبژێری باینەنس سمارت چاین ئەوەی هەلەبژێری و address ەکە لێرانە دانێ بۆ ئەوەی ئەو address ەی کە لێرانە تینە لە ناو تراست والێتی دەی لێرانە دانێ لەو بەشەی لێرانەش چەند BNB تەتوێ ڕابکێشی. بۆ نمونە لێرە هەرچەند تەبی کاتێک کلیکەکەی لێرانە ئەنووسرێ، چکە من ئێستا نیتم تەنها بۆ فێرکاریە لێرانە ئەنووسرێ و دواتر لەسەر withdraw BNB کلیکەکەی لە ناو exchange ەکە لە ماوەی دوسێ دقا دراوەکانت دێنە ناو تراست والێتی کە BNB ە و عددی BNB ەکە لێرانە زیاتە بێ. بەڕێزانم و هەروەها ئەگەر کەسێکیش تەنها BNB بوو نمونە لەسەر ئەو بەشەی BNB ئەتوێ بنێری بوو ناو تراست والێتی و لە ناو تراست والێتی بیکەیت بە سمارت چاین زۆر ئاساییە. لێرانە BNB هەلەبژێری receive ەکەی کۆپی تەماشا کاتێک کە لێرانەت کۆپی کرد ئەگەر BNB تەنها دراوی BNB بنێری بوو ناو تراست والێتی چونکە زۆر exchange هەیە سمارت چاینی نییە تەنها BNB هەیە. ئەوجا تۆ لێرانە بەڕێزانم دیسانەوە بووەوە ئەچی BNB ەکەی هەلەبژێری coin BNB و دواتر ئەتوانی لە ناو تراست والێتی بگۆڕی بە سمارت چاین receive ەکەی کۆپیەکەی ئەو جارە BNB ەکە دینی لێرانە دانێ سمارت چاینی نە و عددی BNB ەکەی نووسی و لێرانە withdraw ەکەی. ئەوە بووە و کەسانەی کە زۆر زۆربەی exchange ەکان هەندێکیان سمارت چاین نییە BNB هەیە، تۆ ئەتوانی BNB ەکەت بنێری هەروەکو بۆ وێم شەڕە کرد و کاتێک کە BNB ەکەت نارد لە ناو خودی تراست والێتی ئەتوانی بیکەیت بە چ بە سمارت چاین. چۆن بەڕێزانم لێرانە بەشی DEX هاوڕێیان کلیک لەسەر یەکەی بۆ نمونە لێرانە BNB تەیە بەڕێزانم سەتا سەد بۆ نمونە توێ بکەیتە چ بکەیتە بۆ نمونە بکەیتە سمارت چاین لێرانە سمارت چاینی هەلەبژێری BNB هەیە لەسەرەوە ئەکەیت بە سمارت چاین. ئەوە ئەگەر لە exchange ەکان سمارت چاین نەبوو نەتوانی نەقلکەی هاوڕێیان هەروەکو لێرانە گوت ئەگەر سمارت چاین نەبوو ئەتوانی بە BNB بنێریتە ناو تراست والێتی و لەو بەشەی 100% بۆ نمونە BNB تەیە بکەیت بە BNB سمارت چاین و دواتر swap ەکەی و BNB ەکانت ئەبن بە BNB سمارت چاین. ئەوەش بۆ ئەو کەسانەی ئەو لەو exchange انە بەشدارن کە smart chain ی ناتوانن نەقل بکەن. هیوادارم بۆ ئێوە ڕوون ببێتەوە بەڕێزانم کە مەقسەدم چ بوو. زۆر ئاسانە ئەوە بە نسبەت ئەو دراوانەی کە لەسەر شەبەکەی باینانسی بوون، بەڵام ئەو دراوانەی هاوڕێیان کە لەسەر شەبەکەی ئێتێریومن لەناو خودی کە لە یونیسواپ ئێوە بتوانن لە ناو تراست والێت لە یونیسواپ ئێوە بتوانن دراوەکان بکڕن shitcoin ەکان ئەوانەی لەسەر شەبەکەی ئێتێریومینە ئەویش زۆر ئاسانە لێرانە هەر دراوە کە تەبی بۆ نمونە شیبا یەکەم جار ئەکەیت بە USDT ئەکەیت بە USDT کاتێک کە USD واتە لە هەر exchange ێک هاوڕێ هاوڕێم تەبی USDT تەبێ و بیگۆڕی بە smart chain BNB یاخود ئێتێریوم لێرانە بۆ نمونە ئێتێریومی لێدەی ETH و زۆر ئاساییە ئێتێریوم هاوڕێم و دیسانەوە دیسانەوە هەر وەکو هەر وەکو بەڕێزانم هەر وەکو smart chain ی کە چون گۆڕین بە USDT گۆڕی بە BNB لێرانەش ئەو دراوانەی کە لەسەر شەبەکەی ئێتێریومینە لە ناو تراست والێت کە لە ناو یونیسواپ ئێوە توانن بکڕن لێرانە لە ناو تراست exchange ەکان ئێوە تەبی USDT ەکانتان بکەن بە ئێتێریوم و لێرانە بەڕێزانم ئێتێریومی هەلەبژێری ETH ئێتێریوم ئەدرسەکەت کۆپیەکەی و ئەچی لێرانە دانێی بۆ ئەوەی بۆ ئەوەی بەڕێزانم لە بەشی ئێتێریوم لێرانەش ئێتێریوم هەلەبژێری دانێی بۆ ئەوەی ئێتێریومەکانت لە exchange ەکان بێنە ناو تراست والێتی تو و لە یونیسواپ ئەو دراوانەی کە لەسەر شەبەکەی ئێتێریومینە بە ئاسانی بتوانن ئەو shitcoin انە بکڕن. بەڵام من زیاتر ئەو shitcoin انە بۆ ئێوە ڤیدیۆ دروستەکەم کە لەسەر شەبەکەی باینانسینە BNB نە بەڕێزانم چونکە لەسەر شەبەکەی BNB حەقی گواستنەوە یاخود fee زۆر کەمە بەڵام ئەو دراوانەی کە بەڕاستی لەسەر شەبەکەی ئێتێریومن حەقی گواستنەوەیان گەلەک زورە و پارەکی زۆر لێوە ئەچێ. ئەوە بە نسبەت exchange ەکان کە چۆن BNB بکڕن هاوڕێیان تاکو ئێرانە کە بۆ ئێوەم شەرح کرد هیوادارم بۆ ئێوە باش ڕوون ببێتەوە کە چۆن لە ناو exchange ەکان تێتێرەکان یاخود هەمان تێزێرەکانتان USDT بکەم بە هەر دراوی ئەلکترۆنی BNB یاخود هەر دراوەکی دی بکەم بە USDT ئەوجا بکەم بە لە USDT بکەم بە بایننس و بنێرنە ناو تراست والێتی بەڵام لە ناو خودی تراست والێت هاوڕان ئێمە چون ناتوانین دراوەکان کڕین و فرۆشتنی پێ بکەین. بەڕێزانم لێرانە بوو نمونە ئێستا نمونەکتان بوو دینمەوە من سیف مونم هەیە بۆ نمونە لەم wallet ە من سیف مونم هەیە بای 157 دلار 52 میلیۆن بۆ نمونە سیف مونم هەیە ئەمەوێ سیف مونەکانم بفروشم وایە ئەچیتە سەر بەشی dApps لێرانە dApps پانکیک سواپ هەیە ئەگەر پانکیک سواپتان نەبوو لەسەرەوە بنووسن لە search ی پانکیک سواپ پانکیک سواپتان ئەدەتێ لێرانە کلیک لەسەر پانکیک سوابیەکەی بەڕێزم کاتێک کە کلیکت کرد بۆ ئەوەی ئێستا بوون منم بچم سیفمونەکانم بفروشم کڕینیش هەر بەم شێوەیە هاوڕان پێشانتان نەدەم کە چون نەتوانن بکڕن لێرانە هەروەکوای بینن لە سەرەوە BNB ە لە خوارەوە کاتێک کە لێرانە سیف مونتان search کرد یاخود هەر دراوێک ئەگەر نەیدای لێرانە بەڕێزانم ئاگادار بن ئەچیتە ناو کۆین مارکێت کەپی تەماشا بەڕێزانم بۆ ئەوەی ئێوە هەلە نەکەن هەر کاتێ هەر دراوەکتان لێرانە کە بتانەوێ بکڕن یاخود بفروشن ناوەکەتان نووسی و دراوەکەیان نەدایە بۆ نمونە کار تەماشا ئێستا و دراوای نەدامن یاخود سیف من ئەگەر دراوەکە نەهات یەک شت بکەن ئەچیتە ناو کوین مارکێت کەپ هاوڕێیان کۆین مارکێت کەپ بۆ نمونە سیف مون ئەتوێ سیف مون بکڕی یاخود بفروشی ڕێزانم سیف مونی search ەکەی کاتێک کە search ت کرد هەروەکو هەموومان ئەزانین سیف مون هەم لەسەر شەبەکەی ئێتێریومی هەیە هەم لەسەر شەبەکەی بایننس more لێرانە کاتێک کلیکەکەی ئەچینە سەر بەشی بایننس لێرانە contract address هەیە بەڕێزانم contract address کە لەسەر شەبەکەی بایننسیە ئەوەی کۆپیەکەی دیسانەوە دێتە ناو تراست والێتی لێرانە هەروەکو گوتم هەر دراوێکت کە search کرد نەیدای contract address ی لەم کوین مارکێت کەپی دینی و لێرانە paste ی ئەکەیت و هەروەکو بینم بە ئاسانی سەیف مون ئێستا دامن active ەکەی کاتێک کە active ت کرد و لە هاوڕان کلیک لەسەر ئەو بوشاییەکەی و connect ەکەی هەروەکو بینن لێرانە سەیف مون زیاد بوو ئەوە هەروەکو گوتم بۆ ئەو بەڕێزانەی کە کاتێک کە دراوێک search ەکەن و بۆ کڕین و خودفروشتن ناهێتە ئەو بەشەی ئەتوانن بچن لە ناو کوین مارکێت کەپی contract address ی لێرانە ئەو ئێتێریومە لە بەشی more بایننسی بینن و. لێرانە search کەن و دراوەکە دێ. بۆ نمونە ئێستا ئەتوێ بۆ نمونە ئێستا من لێرانە نزیکەی 10 دلارم Binance ەیە ئەمەوێ SafeMoon بکڕم. هەروەکە بینە لێرانە ئێستا پێمەرێ 10 دلار ئەوەندە SafeMoon ەکە. کاتێک کلی لەسەر swap یەکەم یەکسرە Binance ەکانم ئەبن بە SafeMoon. یاخود ئەتەوێ SafeMoon ەکانت بفروشی لێرانە هاوڕێیان ئەم icon ە کەسکەی کە بینن بوو خوارەوەیە سەرەکەی کلیک لەسەر یەکەی SafeMoon ەکە چیتە سەرەوە. تەماشاکەن هاوڕێیان. تەماشا SafeMoon چوو سەرەوە BNB هاتە خوارەوە. ئێستا بۆ نمونە ببورن. ئەمەوێ SafeMoon ەکانم بفروشم و بکەم بە BNB لێرانە max واتە هەمووی کلیک لەسەر یەکەیت لەو بەشەی. هەروەکوە بینن ئێستا پێمەرێ 52 میلیۆن SafeMoon ئەوەندە BNB یەکە کە نزیکەی 106 دلارەکە. کاتێک کە کلیک لەسەر swap یەکەم بۆ نمونە کاتێک کلیک لەسەر swap ت کرد من نافروشم تەنها بۆ ئەوەی ئێوە فێل ببن بەڕێزانم کە چون دراوەکان بکڕن کڕینەکەم وت و ئەوەش فروشنەکەیە. Confirm swap کەمێک چاوەڕێ بین هاوڕان. تەماشا هاوڕان باش بووەوە هات. کاتێک کە ئەو پەیامەتان بینی لە هەر کڕین و فرۆشتنی هەر دراوێک پێویستە ئێوە لێرە بەڕێزانم بەوەی قەتەکەم لێرانە کلی لەسەر ئەو بەشەیەکەی بەشی کوبرەی تەنزیماتی ئەم Trust Wallet لێرانە عادەتەکەی زیاتەکەی ئەەکەی شەش ئەگە شەش بوو دیسانە بوو نمونە ئەو پەیامەکە هات ئەکە بکە بە 12 ئەگە 12 نەبوو بکە بە 20 ئەگە 20 نەبوو بکە بە 25 ئەو عادەدەی و کارەکەت ئەنجامە دراوە بوو چیە؟ چونکە شەبەکەی زۆر قەڵەباڵەقە و زۆر کەس ئەکڕیت و ئەفروشیت SafeMoon ی تەبی لێرانە پێویستە هەرگوتم لەو بەشەی ئەو عادەدەی کەم کەم زیاد بکە بۆ ئەوەی تۆ بتوانی کڕین یاخود فرۆشتنەکەت ئەنجام بدە. ئەگەر لەسەر شەشیش نەبوو ئەەکەیت بە 12 بۆ نمونە ئێستا من کردمە شەش بابزانم چی لێ دێت. لێرانە بوو شەش شەرۆک وابینن دووسان swap ەکەم بەڕێزانم باش بووە و نووسینەکە هات. Confirm swap. کەمێک چاوەڕێەکەین بۆ ئەوەی بزانین SafeMoon ەکان ئەفرۆشرێ یاخود نە. ئەوە بچی هاوڕیان هەر کاتێک کە دراوێک pump ێکی گەورەی خوارد ئێوە بەم شێوەیە ئەتوانن زوو لە ناو Trust Wallet بفروشن و هەر کاتێک کە نرخەکەی دابەزی دیسانەوە دراوەکەی بکڕن. بەڵێ هاوڕیان لێرانە دیسانەوە هەر وەکو بینن کە ناکرێ بفروشی دوامین جار لێرانە بابی کەمە 12. ئەگەر ئەو پەیامەتان هات هەموو جا ئەو عادەدەی بگۆڕن کەمێک پارەکەتان زیاترە بەت ئەوەندەش نا بەڵام زواتانە بفروشن. ئێستا من ئەکەم بە 12 قەپاتەکەم هاوڕێیان هەروەکە بینە لێرانە بوو بە 12 swap ەکەم دیسانەوە بۆ ئەوەی بچم SafeMoon ەکانم بفروشم و لێرانە قەپاتی کەم. Confirm swap. با بزانین ناو جارە قبولیەکە یاخود نەهاوڕێن. بەلێ هەروەک بینم بەڕێزانم ئێستا چوو ناو فروشنەکە واتە approve کاتێک کە approve ەکەم SafeMoon ەکانم ئەفروشێن و ئەبن بە BNB و لێرانەش هەروەکە بینن 2 دلار و 68 سەنت حەقی fee ەکەیە چونکە لەسەر شەبەکەی Ethereum ە چونکە من نامەوێ ئێستا SafeMoon ەکانم بفروشم نافروشم تەنها بوو ئەوە بوو کە ئێوە فێر ببن و هەر کاتێک کە گوتم پەیامەکە هات لێرانە لەو بەشەی ئەتوانن بچن عددی لێرە زیاد بکەن و بفروشن دراوەکانتان. ئەمە بە نسبەت Trust Wallet ی هاوڕێیان لەسەر PancakeSwap هەروەکو گوتم لەسەر Uniswap ی هاوڕێیان هەر بەم شێوەیەیە. بۆ نمونە ئێستا Baby Doge ت هەیە لێرانە هاوڕێیان Baby Dogecoin ناتوانانی بیگۆڕی بە هەر دراوێک کە لەسەر شەبەکەی Binance ە Baby Doge ت هەیە بۆ نمونە لێرانە هەرەکو گوتم دیسانەوە بۆ ئێوە چیتە ناو PancakeSwap دراوەکانتان لە ناو خودی هەر دراوێک کە لەسەر شەبەکی BNB تەبی لە ناو خودی Trust Wallet بکەم بە BNB هاوڕێیان چونکە هەر دراوێک کە زۆر هاتە خوارێ دیسانەوەتوانن هەر بە BNB ەوە ئەو shitcoin ەی بکڕن کە بە دلی خۆتانە. لێرانە بۆ نمونە Baby Dogecoin بەڕێزانم. بی هەروەکو گوتم ئەگەر لێرانە هەروەکو گوتم ئەگەر لێرانە ناهات دەویچی لە CoinMarketCap ی کەمترەکە درسی بینی بۆ ئەوەی دراوەکەت بدە. ئێستا من بۆ نمونە Baby Doge م هەیە. لەو بەشێ هاوڕێیان ئەکەیتەوە هەر دراوێک کە بتوێ بۆ نمونە fake Baby Doge fake واتە Baby Doge ی لێرانە max یەکەم و ئەگۆڕم بە دراوی ئەلکترۆنی fake swap ەکەی ئەگۆڕێ هاوڕێیان هەروەکو لێرانەشم بۆ شەڕح کرد ئەو بەشانەی ئەنجامەدەیت دیسانەوە یاخود بکەیت بە هەر دراوێکی تر هاوڕێم لێرانە تا توانێ ئالوگۆڕی دراوەکان لە ناو خودی Trust Wallet ی ئەنجام بدەیت. واتە لێرانە فێرە چ بووین بەڕێزانم؟ فێرە دوو شت بووین. بۆ نمونە ئێستا لێرانە Baby Doge ت هەیە بتوێ بیکەیت بە بفروشیت Baby Doge ەکەت بفروشی. بۆ نمونە pump ێکی زۆر گەورەی خواردووە و ئەتوێ دراوەکەت بفروشی. بۆ نمونە Baby Dogecoin با بچینەوە ناو Trust Wallet ی من بۆ ئەوەی زیاتر بۆ ئێوە ڕوون ببیتەوە بەڕێزانم باش بۆ ئێوە شەرحەکەم بۆ ئەوەی هەلە نەکەن. دیسانەوە چینە ناو PancakeSwap. ئەمڕۆ سوودێکی زۆرم کرد. بۆ نمونە دوو سێ وەرەقە لە Baby Doge ئەمەوێ نیوەی بفروشم. تەماشاکەم بەڕێزانم لێرانە کاتێک کلیک لەسەر PancakeSwap ت کرد لێرانە BNB هەیە لێرانەش ئەچیت Baby Doge ی دینیا سەرەوە Baby Doge وایە ئەوەش Baby Doge وایە هاوڕان بە نووسینەکە بێت. ئەوەش Baby Doge Baby Doge م هەیە ئەمەوێ بیکەم بە BNB. تەماشا هاوڕێیان لێرانە کڕینە تۆ ئێستا ئەتوێ Baby Doge ی بکڕی Binance هەیە بەڵام من ئەمەوێ Baby Doge ەکەی بفروشم. ئەو icon ەی لێدەن Baby Doge ەچتە سەرەوە کاتی کە max ی لێدەی واتە هەمووی دێ 10 ملیاری بفروشی یاخود هەرچەند کە بە خۆت بتوێ بفروشی. بۆ نمونە لێرانە هاوڕان 21ەکەی ئەەکەی بە بۆ نمونە یەک دقە 10 ملیار یاخود 5 ملیار یاخود 1 ملیار هەرچەند کە بتوێ لێرانە ئەنووسی یاخود ئەو ڕقەمەی هەموو ڕەشەکەی 10 ملیارەکەی نووسی لێرانە پێتەری 10 ملیار Dogecoin Baby Doge ئەوەندە BNB ەکە و swap ەکەی و دراوەکەت یەکسەر لە Baby Doge ەوە ئەبێت بە Binance Smart Chain. یاخود لێرانە ئەتوانی بچی هەر دراوێکی تر هەلبژێری یاخود Tether Tether لێرانە Tether ی بنووسی کە Baby Doge ەکانت ببن بە Tether یاخود هەر دراوێکی تر. ئەوە هەم بۆ کڕین هەم بۆ فرۆشتنەکەی هەر بەم شێوەیە بەڕێزانم کە بۆ ئێوەم شەڕح کرد کە زۆر ئاسانە. کڕینیش هەر بەم شێوەیە بەڕێزانم تۆ ئێستا ئەتوێ Baby Doge ی بکڕی Binance ت هەیە Smart Chain ت هەیە هەروەکو گوتم تەبی Smart Chain تەبی ئەو دراوانەی لەسەر شەبەکە Smart Chain ینە لێرانە Binance هەیە ئەتوێ Baby Doge ی بکڕی لێرانە Baby Doge ی add ەکەی دراوەکەی add ئەەکەی. بۆ نمونە لێرانە BNB هەیە 1 ملیار Baby Doge ی ئەتوێ بکڕی. 1 2 3 1 2 3 کە یەک و نو سفرەکە 1 ملیار Baby Doge. لێرانە کاتێ کە هەلا بژێری یەک ملیار Baby Doge ئەوەندە Binance ەکە. لێران ئاگادار بن هاوڕێیان یەکەم جار بکەم بە شەش لەو بەشەی بکەم بە شەش چونکە ئەگەر هەرچەند زیاتر بی پارەتان زیاتر ئەڕوە ئەوەندەش نا بەس باشترە لێران یەکەم جار بکەم بە شەش. ئەوجا ئەگەر پەیامە سوورەکە هات ئینزارەکەی دایە کەم کەم لێرانە زیاد بکە. هەموو جارێ لێرانە ئاگادار بن کاتێک کە ئەگۆڕن لەسەر ئەو ڕقەمای منی لێرانە بکەم بە شەش. ئێستا من یەک ملیار Baby Doge ئەموێ بکڕم لەسەر شەبەک لەسەر Binance Smart Chain ی swap ەکەم لێرانە هەروەکو بینن یەک ملیار ئەوەندە بۆ نمونە BNB ەکە confirm swap بۆ کڕینەکەی بە هەر لەسەر شەشی بی وابزانم پەیامەکە نایاوڕان لێرانە accept ەکەی ئەوە بۆ کڕینی دراوەکانە هاوڕێن هەر دراوەی کە لەسەر شەبەکەی BNB بەم شێوەیە ئێواتوانن لە ناو Trust Wallet ی بکڕن. confirm ەکەی ئێستاکە هاوڕێن کەمێک چاوەڕێکەی بالێ بە هەر لەسەر شەبەکەی هەروەکوای بینن لێرانە چار یەک ملیار Baby Doge 4 دلارەکە بە حەقی fee و هەموو شتەوە 4 دلارەکە کاتێک کە approve ەکەم دراوەکە بوو من ئەکڕێوە لە سەر Baby Doge ەکان زیاتە بێ لێرانە هاوڕێیان زیاتە بێ. هیوادارم هاوڕان باش تێگەشت بن کە چۆن دراوەکان لە ناو لەسەر شەبەکەی Binance ی بکڕن. بۆ ئەوەی ئێوە لەسەر شەبەکەی Ethereum ی بکڕن هەروەکو گوتم لە ناو exchange ەکان ئەبی Ethereum بکڕن لێرانە بچن لە ناو Trust Wallet ی Ethereum ەکە address ی Ethereum ەکەتان بینن و لە بەشی withdraw لێرانە کاتێک کە withdraw ەکەی بۆ نمونە Ethereum ت هەیە Ethereum نەقلی Trust Wallet ی بکەی و لە Trust Wallet لە بەشی لەو بەشێ هاوڕام لە بەشی dApps یاخود dApps. لێرانە Uniswap هەیە تەماشا هاوڕێیان Uniswap کە وێنەی نەمادی یاخود نەمادی هەسپێکە Uniswap ئەگەر نەبوو لێرانە ئەتوانن بنووسن Uniswap بە ئەتان دەتێن ئەم Uniswap ە بوو چیا هاوڕێیان؟ Uniswap یش بۆ ئەو دراوانەیە کە لەسەر شەبەکەی Ethereum ی ئێوە لە ناو Trust Wallet ی بکڕن. با بچینە ناوێ بۆ نمونە لێرانە من کلیک لەسەر Ethereum م کرد. لەسەر Uniswap کاتێ ئا باش بۆ وات هاوڕێیان لە ناو خودی PancakeSwap یش ئەو دراوانەی کە لەسەر شەبەکە Ethereum ینە ببرن Binance ینە ئەگەر یەکەم جاربی connect ە بن دراوێک بکڕن لە ناو Trust Wallet ئەو پەیاماتان نەدەتێت ئەبی connect بی واتە Trust Wallet ی connect ی ئەم exchange انە بکەیت ئێستا Uniswap داوای لەم نەکە هەروەک بینن ئێستا connect بوو. بۆ نمونە تۆ Ethereum ت هەیە و هەر shitcoin ێک کە لەسەر شەبەکەی Ethereum ی بیت کە تۆ بتەوێ بکڕی هەروەکو گوتم لێرە ناچی contract address ەکەی دینی و لێرانە تۆ Ethereum ت هەیە دراوێکە بۆ نمونە shitcoin ێکە لەسەر شەبەکەی Ethereum یە ئەتوێ بکڕی بەڵام لەبیر نەکەن لێرانە لەسەر هاوڕیان لەسەر Ethereum ی بی بۆ PancakeSwap یش هاوڕان ئەوم لە بیرچوو لە ناو PancakeSwap لێرانە ئەگەر لەسەر Ethereum ی بوو بکەم بە Smart Chain ئەوەی لەبیر نەکەن بەڵام ئێستا چکە دراوەکەی ماموێ لەسەر شەبەکەی Ethereum ی بکڕین ئەبی تو Ethereum ت هەبی لە ناو Trust Wallet ی لێرە شەرۆک گوتم لەسەرەوە Ethereum بی و دواتر لێرانە select token چ token ێک کە ئەتوێ بەڕێزم لێرانە بۆ نمونە ئەمەوێ ئەو دراوەی بکڕم. لێرانە هەر بەم شێوەیە هاوڕێیان چەند چەند دەتەوێ عددی دراوەکەیان نووسی بوو نمونە 100 عدد چکە من Ethereum م هەیە ئێستا کارم بۆ ئەنجام نادرێ چکە Ethereum م نییە هاوڕێیان لە ناو Trust Wallet ی بەڵام هەر بەم شێوەیە ئەو دراوەی یاخود هەر دراوێکی تر کە لەسەر شەبەکەی Ethereum ی بوو بۆ ئەوەی تۆ contract address ەکەی بینی لێرانە بەڕێزانم لە ناو CoinMarketCap ی لێرانە بوو منە ئێستا SafeMoon لەسەر شەبەکە Ethereum ی دینی کاتێک کە هینات Ethereum ت هەیە لێرانە لێرانە دیسانەوە هەروەکو گوتم بەڕێزانم SafeMoon ەکەت لێرانە address ەکەی کاتێک کە paste ت کرد SafeMoon لێرانە زیاتە بێ و ئەو دراوانەی کە لەسەر شەبەکەی Ethereum ینە ئەتوانی هەر بەم شێوەیە هەر وەکو PancakeSwap یەک شتە هاوڕێیان ئەتوانی بکڕی بەڵام هەر وەکو گوتم لێرانە کاتێک کە دراوە Ethereum ت هەبووە دراوێک لەسەر شەبەکەی Ethereum یەتەوەی بکڕی لەسەرەوە تەبێ لێرانە Ethereum ی هەلەبژێری و ئەوانەی کە لەناو PancakeSwap ی ئەکڕی لەسەر شەبەکەی Binance ی ئەبی لێرانە بکەیت بە Smart Chain و هەر بەم شێوەیەش هەر دراوێکت هەبی کە لەسەر شەبەکەی Ethereum ی بی بالعکس بۆ نمونە ئێستا ئەو دراوم هەیە ئەمە بیکەم بە Ethereum لێرانە ئەو ئەو icon ەی کە هەر وەکو لێران لە ناوەندی لێدەی دراوەکە چتە سەرەوە Ethereum یش لە خوارەوە و بە ئاسانی ئەتوانی لێرانە چونکە من نیتم لێرانە بووم کەسک نابێ کاتێکە ئەو دراوەم هەبوو بکەم بە Ethereum کەسکە بێ و هەر وەکو PancakeSwap کە لەسەر شەبەکەی BNB بوو بە ئاسانی ئەتوانن دراوەکانتان ئالوگۆڕی پێ بکەن. هاوڕێیان زۆر ئاسانە چۆنیەتی کڕین و فرۆشتنی دراوەکان لە ناو PancakeSwap و هەروەها Uniswap ئەو دوو دراوە ئەو دوو شەبەکەی Ethereum و هەروەها شەبەکەی Binance Smart Chain کە هەروەکو گوتم بۆ ئەوەی ئێوە لەسەر شەبەکەی Binance ی بکڕن پێویستان بە PancakeSwap ی هەیە کە بۆیان شەڕح کرد ئەو shitcoin انە کە لەسەر BNB ن و BNB تان هەبێ و بکەم بە هەر shitcoin ێک کە ئەتانەوێ و هەروەها ئەو دراوانە کە لەسەر شەبەکەی Ethereum ینە هەروەکو بۆیان شەڕح کرد ئێوە ئەتوانن هەروەکو گوتم Ethereum لە exchange ەکان بکڕن و نەقلی Trust Wallet ی بکەن و لە ناو exchange ی Uniswap لێرانە Uniswap بۆ Ethereum ە هاوڕێیان. ئەو دراوانەی کە لەسەر شەبەکەی Ethereum ن و هەروەها PancakeSwap بۆ ئەو دراوانەی کە لەسەر شەبەکەی BNB ن. هیوادارم ئازیزان هیچ شتێکم لەم ڤیدیۆی بەجێ نەهێشبی و هەمووتان باش تێگەشت بن کە چۆن دراوەکان ئالوگۆڕی پێ بکەن لە ناو Trust Wallet کە هەر دراوێکی ئەتانەوێ بیگوڕم بە دراوێکی تر بۆ ئەوەی لە pump ە گەورەکانی ئەو دراوانە بێبەش نەبن کاتێک کە دراوێک pump ێکی زۆر گەورەی خوارد بۆ ئەوەی ئێوەش قازانجێکی زۆر بکەن و سوودمەند بن. و مالی هەمووتان ئیشەڵا من دوعا بۆ ئێوەکەم پڕ بێ لە بەرەکەتی خوا و هەمووتان لە ماوەی یەک یاخود دوو ساڵی ترا دەوڵەمەند بن. بەڵام هاوڕان یەک شتم لەبیر چوو ئەوەی لەبیر نەکەم بۆ هەر exchange ە خارجیەکان سەڕافی خارجی لەبیر نەکەن VPN تان هەبێ کاتێک کە ئەچنە ناو exchange ەکان VPN ی بکەنەوە. OKX بی Binance بی Probit بی KuCoin بی بەڕێزانم ئەوەی ئەرێ کە بەبێ VPN یشە بێ ئەو شتەی مەکەن بەخوای برام. هیچ وڵاتێک عێراقی قبول نییە هیچ وڵاتێک هیچ سەڕافیەکی خارجی وڵاتی عێراقی قبول نییە. زۆر ئاسانە VPN ێک بخۆتان دانێن. من ئێستا VPN ەکەم لەسەر وڵاتی بەڕیتانیا دانەوە هەر وەکو لێرە نابینن و بە ئاسانی بچنە ناو سەڕافەکان بۆ ئەوەی هەست پێ نەکەن کە ئێوە لە عێراق ئەچنە ناو ئەم سەڕافانە، چونکە ئەگەر بزانم بە ڕاستی ئێوە لە عێراقەوە ئەچنە ناو ئەو سەڕافە گرنگانەی و معاملە یەکەن بلوکتانە کە براکانم ئەوەی بەجێ برای خو بکەن و پارەکەتان هەموو ئەچی. OKX، KuCoin، Kraken، Binance، Probit، Hotbit هەر سەڕافیەکی خارجی کە ئێوە بەشدارە بن لەبیر نەکەن بەبێ VPN مەچونە لەناو ئەم سەڕافانە بۆ ئەوەی هەست پێ نەکەن کە ئێوە لە وڵاتی عێراقەوە ئەچنە ناو ئەو سەڕافانە و معاملە بە دراوی جیهانی یاخود دراوی ئەلکترۆنی ئەکەن. من سوپاسی ئێوە ئەکەم کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون. بەڕێزانم ببورن ڤیدیۆکەشم زۆر درێژ کردەوە بەڵام ڤیدیۆیەکی زۆر گرنگ بوو بۆ ئەوەی لە dump و pump ەکانی گەورەی دراوە ئەلکترۆنیان دراوە ئەلکترۆنیەکان بێبەش نەبن و هەر کاتێک کە pump و dumping گەورە بخۆن ئێوەش لە ناو Trust Wallet ی زوو بتوانن ئەم دراوانە بفروشن بۆ ئەوەی لە ماوەی یەک یاخود دوو ساڵی ترا زیاترین قازانج بکەن و هەمووتان ببن بە ملیۆنێر. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوب بووم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بە خوای گەورە سپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل.